ڕۆژنامەنووسانی گەرمیان دەڵێن قەیرانی دارایی کاری کرۆدە سەر کارە کارمەند بەجۆرێک لە ڕووماڵکردن و بەدەوەداچوون و ڕاپۆرتی ڕۆژنامەوانی ئەواندا ڕەنگی داوەتەوە. ئەو قەیرانە دارایی کە تووشی هەرێمی هەموو جومگەکان هەرێمی کوردستان بووە، بە تایبەتیش میدیاکان تووشی قەیران بوون. ئەمە کاریگەریەکی زۆری لەسەر ئیشی میدیایی هەبووە، بە تایبەت ڕۆژنامەنووسانیش کە زۆربەیان لەلایەن دەستگاکانی خۆیانەوە ئەو مانگانیان ئەو پاداشتەی وەریان گرتووە کەم کراوەتەوە. ئەمەش بە دڵنیاییەوە کاریگەری سلبی و نەرێنیە بێت لەسەر ڕاپەڕاندنی شوکار و ڕایکردنی ئیشە ڕۆژنامەوانیەکانیان. بەشێکی زۆری وارد و داهاتی میدیای ئەهلی بەندە بە مكافأة با ريكلام و هروها با او پارانەی کە لە کارتی تایبەتەوە ڕەنگە دەستی بکەوێت لە بەرامبەر ڕیکلام و ئەعلاناتە. هەر بۆیە لەگەڵ هاتنە ئارای ئەم خەیرانە دارایە بە دڵنیاییەوە کارتی تایبەتیش تووشی ئاسەنگ و کێشە بووە و ئەمەش ڕەنگی داوەتەوە لە کەناڵەکانی ڕاگەیاندە. بۆیە زۆربەی کەناڵەکان دەستیان کرۆ بە تەقەشفات، کەمکردنەوەی ستاف، هەروەها پێێنەدان و خەرجنەکردنی موچە و تەنانەتی مكافأة و پاداشتی کارمەندەکانیشیان. قەیرانی دارایی بۆ خۆی کاریگەری خصوصا سەر ئەو باگراوەندە لەو نێوەندە شاوای کردو مەسەلەن ئەبینین زۆرێک لە ڕۆژنامەنووسان گلەیەوە کن لە بەرامبەر ئەو کاری کە ئەیکەن هیچ پاداش دەکەن ناکرێ، یاوەکو مەسەلەن هەر کاتێک داوای پاداش دەکەن قەیرانی دارایی ئەکەنە ئامرازێک لەلایەن دەستگاکانەوە پێیان ئەڵێن. ئەمە یەک دوو ڕەنگە بە شێوەیەکی تر لە شێوەکان ئەو باز بکەین کە مەسەلەن قەیرانی دارایی لە کاتی ڕوودانی ڕووماڵکردنی ئیشوکارەکانیشە بۆ خۆی قەیرانێکی بۆ خودی ڕۆژنامەنووس دروست کردووە. بەرپرسی نووسینگەی گەرمیانی سەندیکای ڕۆژنامەنووسانی کوردستان ئاماژە بەوە دەکا کە بەر لەم قەیرانش میدیاکان میدیای خۆبژێن نەبوونە لە هەرێمی کوردستاندا. لە ڕاستیدا پێش ئەم قەیرانە دارایش گرفتێکە بوو لە کوردستان کە میدیا نەیتوانی خۆی بژێنێ، میدیا نەیتوانی ڕۆژنامەنووسەکانی بەپێی پێویست بژێنێ، یاخود کاری ڕۆژنامەنووسی نەدەتوانراوکو سەرچاوەی بژێوی ژیان سوودی لێوەربژیرێ. بۆیە زۆرجار ڕۆژنامەنووسان پەیانە بەدەبەر ئیشێکی تر لەپاڵ ئیشی کاری ڕۆژنامەنووسیە. لەدوای دروستبوونی قەیرانی داراییش ئەمە نەک گرفتی بۆ ڕۆژنامەنووسەکان بە تەنها دروست کردووە، بەڵکو گرفتی بۆ دەستگاکانی ڕاگەیاندنی دروست کردووە لەیرا کە هەندێک لەوان تەنانەت بیریان لەوە کرێتەوە دەستگاکانیشدا بخرێن. بۆیە بە ئاسایی بینم لەم گرفتە دارایی لەم قەیرانە داراییە دەستگاکانی ڕاگەیاندن نەتوانن بە پێی پێویست پاڵپشتی مادی ڕۆژنامەنووسەکانیان بکەن، یاخود حەقی تەواوی خۆیانیان بدەنێ. کاری میدیایی پێویستی بە ڕەخساندنی ژینگەیەکی لەبارە بۆ میدیاکار، بەڵام بێگومان قەیرانی دارایی ئەو ژینگە لەبارە ناڕەخسێنێ بەڵکو پەکیشی دەخا. بڕیار محەممەد، کەناڵی ڕێگا، دەڤەری گەرمیان.